وەک هاوڵاتیکی ئەم وڵاتە هەمیشە لە مناڵیەوە بیرمە کە باس لە یاری ئاسنەکرا یەکسەر کۆمەڵە خەڵک نەهاتە بەرچاو کە ئەوە هەموو سنگ و مەمک و شان و قۆڵیان دەرپەڕی بوو بۆ دەرەوە و لەم چەند ساڵەی دواییشە ئەوەی هاتە سەر کە ئەمانە دەرزی ژێن لە خۆیان بەڵام ئایا بەڕاستی هەرچی ئاستی کرد ئەوای لێت یان نا ئەمەی ئالیەوە دەست بە پرسیارەکەم بکەم مامۆسا زرنگ مەرجە هەرچی ئاسن بکە ئاوا سنگ و مەمک و شانی بە ئاوسێ شەرت نیە شەرت نیە نیەتەکە حسێبە یاریزانمان هەیە کاگێ دکتۆر وای دامنێن لەم هۆڵەی کە ئێمە سە چاپێکەوت نەگەتی ئەنجامە دەین سەد یاریزانی تیایە لەم سەد یاریزانە من ئەتوانم پێت بڵێم پێنج بۆدە یاریزانی بۆ پاڵاوانێتی یاریەکە باشە ئەکسەریەت کە زۆری ناکات هاتووە بۆ ئەوەی کە لە شولانی خۆی وەرزشی کە بەڵام ئەم تۆپەڵپون و گەورە بوونە لە ئەنجامی چیەوە دروستە بێ وی من پێش پرسیارەکانی جەنابت نەکەوم لە ئەنجامی تەمرینێکی زۆر سیستمێکی خواردنی تاقەت پەڕوچێن بەکارهێنانی تاوکەرەکان کامە وتە کەمینێکی کەمی خەڵکنایی بۆنە لە سەد کەس پێنج تا پێنج تا دەکەسی کەسیانە باشڕڵنیاییەوە لە سایان نەوەتەکە بایە مەقسەم بکەین بازمان لە زۆری نەبێت مادام باسی زۆرینەکە زۆرینەکە بۆ هەڵاوسان نایکە بەڵکو تەنها بۆ ڕێکبوونەوەی لەشوو بەهێزبوونی ماسوورکەکانێتی کە ئەڵقی ئەمجاری چارەیە تەواوە قسەکەی جەنابە تەواوە نیەتە ئامەکە ئەوەیە کە کابرا یەتە ناو هۆڵێکی وەرزشیوانێ مەبەستی ئەوەیە لە شولارێکی ڕێکی هەبێ جا ئایا ئەو کەسە لە شولارێکی لاواز و پووکاوەی هەیە ئەوێ پەرە بە ماسوورکەکانی بات بۆ ئەوەی کە خاوامێکی ڕەشیقی هەبێ یاوە خود زۆر قەڵەوە هاتووە بۆ دابەزاندنی چێش بیریشمان نەچێ ئێستا خۆشبەختانە زۆرێک لە دکتۆرە بەڕێزەکان ئەو کەسانەی کە تووشی ئیساباتە بن کە تووشی با بڵین پێکانەکانە بن ئەیانێرنە هۆڵی وەرزشیەکانەوە بە مەبەستی تەمرینی تەقوێ و گەڕانەوەی توانە بۆ ماسوودەکان ئێستا زۆرێک یاریزانەکانی کە لە دووگۆڵیا تووشی پێکانەکانە بن لە هۆڵی لە ژوانەکانە وجودیان هەیە باشە هەر بۆ مناسبەتەوەی کە باسە کردەوەن کە قەڵەون خوان داوازەکەن پێویستە مەمابێ بۆی کە ئەویش ماسوودەکانیان پتە بێت و لەگەڵ دابەزینەکانە پوچێتەوە ئەی ئەوانەی کە بۆ خۆیان داوازن یانەوە کە خەڵکیانە لە زعیفن ئەنوێ وشەی قەڵەوبوون کە ڕاست نییە تۆزێک پتەوتر بن تۆزە کێش سەرخەنە سەرەوە ئەمانیش ئەتوانی یاریاسم بەکاربێنن بەدڵنیاییەوە تەنها ڕێگە چارەیەک بۆ بەهێزکردنی ماسوکەیەکی لاواز یاری لە ژوانیە بەڵام کا گوتووە جەنابت لە پێشترە باسمان کردووە بە ئەوە بەرچاوڕوونی بێ بۆ هەموو کەسێک ئەگەر لە ڕی بەرنامەکەی جەناب تەوێستە متابعە بکە لە سەدا سی بۆ 25 تا سی ئەم یاری ئەتوانێ ماسوکانت پەروەردە بکە لە سەدا حەفتا بۆ حەفتا و پێنجی ڕەتی بە سیستمی خواردنەوە هەیە کەشدابەزانیش هەموو هەمان شت ڕاستیشدا باش لە سەدا حەفتا پەیوەندی بە سیستمی خواردنەوە هەیە بەڵێ ئێستا بەتەیشە تەقی لە ئاسنەکە هەڵسانەوە چۆ لەگەڵمانە تێکەڵای مۆزوعەکە بوو بێ ئەوە دیسانەوە مەرجە ئەوەی کە ئاسنەکات دەستکا بە پرۆتین کڕین و هۆڕمۆن لە خۆیان کاگوتوە یارمەتیم بە وەڵامێکی ڕێکوپێکت بەمێ تۆ پێشتر هاتووی بۆ لای برای خۆت ساڵ زیاترە بێ یاری زانکەیەتە لای ئێمە بەرنامی خواردنی نیە چ بۆ دابەزینی کێش هاتبێ یان بۆ پەروەردەکردنی ماسوودەکان و بیەوێلەشێکی ڕێکی هەبێ یەکسەرەتای قسە ئێمە ئەوە ئەڵێین بەڕێز لە ساسی لە شولارە لە ناو هۆڵەکە چاگە بێ لە ساڵ هەفتای بە سیستمی خواردنە یەکەمی شت ئێمە یەک پەڕی یوژوەڵی ئاممان هەیە ئین بە هەموو کەسێک مەجموعە خاڵە سەرەتایەکانی تیا بۆ سەرخستنی وەزن یا دابازینی کێش ئێمە پێڵین بەڕێز ئەمە سیستمی خواردنەکەتەوە نمونی ژەمەکانی تیایە لەسەر مەجموعەیەک قیاسات و مێژەرمێنی عیلمی ڕێژەی پڕۆتین و کارب و کالۆریمان دابش کردەوە کا دکتۆر دروستە تایارە بەڵام کێشەیەکمان هەیە ئەویش ئەوەی ئەم کێشەی ئێمە نیە هی هەموو جیهانە یاری زانەکە کە سەری بەرنامی خواردنەکەکە یەکسەر تەنگە نەفەسە بێت ئەڵێ مامۆستا من ئەمە چۆن بخۆم پێم ناکرێت ئایا لە ڕووی مادیەوەیە ئایا لە ڕووی ئیمکانیات و ئیشی ڕۆژانەوەیەتی یاریزانمان هەیە لە مامۆستا من لە تانجەرۆ ئیشەکەم هیچ خواردنیەکم لە لانیە من چۆن بتوانم لە ڕۆژەکە شەژەم نان بخۆم لەم حاڵەتەیە کاک دکتۆر دوای پێدانی بەرنامی خواردن دوای ڕوونکردنەوە زانستیەکە اینجا ڕاهێنەرەکە یان یاریزانەکە پەنا بۆ تەواوکەرە خۆراکیەکانە با بە یەک مەبەست بۆ پڕکردنەوەی کەموکووری سیستمی خواردنەکەی باشە ئەگەر کەسێک خۆی بتوانێت ئەو جۆرە خواردنە هەبەت من لیستەکەم کە بینیوە باش بەو جۆرە بیخوا ئەتوانێت خۆی بە سروشتی ئێستا ئێمە ڕاوەکەی پێشووترمان باسی ئەم بابەتە بوو کە بۆنە پرۆتینەکان چین لە چیا هەن چۆن چۆنی بیخوا هەر ئەوانەی کە ئەتانەوێت زانیاری زیاترتان هەبێ ئەتوان لە ڕێگەی پۆرتاڵ و سۆشیاڵ میدیای کورتسات و کورتسات نیوزەوە ئەو بابەتە بینەوە بەڵام لە ڕووی زانستیەوە بۆ بتەوکردنی لەش بۆ هەڵاوسان و لەش جوانی و پاڵاوانەتی ناڵە بۆ خەڵکی گشتی لە ڕێگەی خواردنی ئاسایی ڕۆژانەوە ئەتوانی ئەو وەربگرێ کە پێویستێتی بۆ بتەوکردنی ماسوورکەکانی هاوڕا لەگەڵ یاری ئاسنە بەڵێ وەریەگری لە ڕێی خواردنەوەتانێ وەری بگەی ئەوە زۆر گرنگە بۆ ئێمە
او كامنته فرساره كما اما ساعه البرنامج هذا الهارد والقكيه زورتين قسم على سره 8 كان 19 و 64 ساعه كجرينترين بشي 8 مروفه هذا الدرج جستيه الدرج بالورده وشتي شي ترى الروي روحي وشتي شي ترى ام ياري احسناني كبرز باسيكي بو همو 8 غنجاوا يعني بون 8 جاي كل يوم مروفه عندك باري احسنينا هولك بضلني ايوان للروزان استيكواني ل 8 بالغبون وتفتري بلوغ كتي ابرني گورنکاری هورمونی د بسبب لشیه لچر یکوا رژی تستوسترون لشیه زیاکات کتی تستوسترون زیاکر توپلی محصول ککانی بسترجی کانی و تاتین دنکانی به زبه اسکیپتو به توانای او هی لود قرسای اسم خات سر لشولاری کواول 814 تا 15 سالی برو سره و حتا 866 سالی ریزان توانی یریکا لو تمنج برو خوار اما ودی ناگرین ده والله کانا لبر او ک توانای محصول کی لاوازه حالتك ما نبي نزي بيوتري ريفرز رياكشن يعني نتائج عكسية فيها خلك إيش ما هي زوركات من على شيء لقلاه 8 دسالة 9 سالة على من وكوباوشك أيه نملك خوما بع يريش قاله والله كيا أوش تيجي ناتن دروستا تواني مسؤول ككاني برو لوازي أباد أبته هو إصابة كات زوري زوري خلك تواني يريب كان جال وريك زوري زوري خلك تواني يريب كان والرويزان استيوا رن ما یکان و ریبر یکان و آموزگار یکان و ولاتان بس لوا کن بوه بونی لشولاری که رک تندروست بهس پیستم وای لهفته که سر روش یاری هوایی کردیو و گیار یکانی با پیروشنی خیره کلامی آسانتر را کردن شاخوانی پاس کل کن کما القیده هاتو باسی کن و دو روشی جاری قرصای خسن سر مسئول کن تا امکن که استرگا ما مسازرنگ بس باس و بس من کرد در چین لای برز آزاد که اویج راه نری لشجوانیه و نزدیک 20 سال ازمونی هلم کاری او هاوریش و اون ساز رنگیشه بویا و تن بحث که خلق له حالا کنه چه سودی چیلا ورزش کردن بینی او پاشا و اگر اینو خدمتان لگام ورزش کردن چند جوله که پیوسته همون کسیک من همون مروفک هفتانه یا خود روزانه انجامی بدهیم ورزش کردنیش چند شوازی که هیه بانونه ورزش مکمان هیه که لنو ام حالانه اکرید پیوتری ورزش کردنه پرسکان که اما پیوسته او کسانی که ام نوع ورزشه کن پیوستیم باوه هیه که با پیش کتنی که باش ایکان کاتی با چارسریشی پزشکی ایکات کاتی تنها بولش ولارشی رچی خوی ایکات یا خود هی با انجام دانی پالوانیتی بازداری اکادلم که ابرگاه حالا بشه و امنوع ورشانه اکاد. ورزش کردن هوکاری که زور باشه با دورکوت نوال هنه چشه روزانه که سکن که تاککن توشی اون یکی اگلوانه هوکاری که زور بلاوه هوکار نخوشکنی خلاوی و چشی زیاده اما پیویسته سردانی هولکان بکرید یا خود ورزش چشی روزانه بکرید با اوی ام شوه خلاوبونا یا خود ام ناتندروسیان نمینه تو برو نمانچه ورزش کدنیش چند جوری که هیه بانمونه شردنی اوانه که داخلی ناو حالکان ابن تنها با بادی بگون یک بیه یا خود با زخامتی که گوری ازاله بیه تیعتی حزیلیه لشیشی لشولار و ریکو تندروسی هبه تیعتی حزکات لشیشی صحی و جوانی هبه تیعتی حزکات بچداری پالوانیتی چی پیاد کرد. لذا حالا کنیم اما امتن ورشانی که اکید به پی هدفی که سکه دیاری اکید که پیوسته انجامی برد. یعنی که خوی هوایتی انجامی برد.
هیچک لوانه ما وطمان که توانه و بیرکرنوی میشد زیاده که کسکه که ورزشه چی قرز انجام ایا پیویسی باویه که اکسیجینه کی زیاده ورگرد که اکسیجینه کی زیاده ورگرد یارمکی داره آوه چی باش خواه که آوه چی باش خواهد چوری خرابی لش زیاتر اسوکینه لجسمیه چوری باشکان زیاده که تو ام جسمه ورده ورده برو پیشو چه اما لروی میشکوا لروی سوتندنی چوری و قلویه و او کسا که او قلویه نامیند لانجامی چی نامیند که اوه چی باش خواد اکسیجینه کی باش ورگده اما سببی سوتندنی کربویدراتی زیاده چوری زیاده تحویل یکا با وزر شی اکاته و که واده او چوریه که سوتندویتی صرفی کدوا یعنی ریشه چی زور باشی لیه سوتندوه که لانجام او خزن کراوهی که هیه ورده ورده شیه بیرته اون نانه سه سال دیگرم خریدی میاریم و هر سال وانگایشون توزیع کردن و بته بته نفتالانه آخر دکه وانی پرکتیک منظوره. بلام امیاریا پیسته عنی تو نگری تنها سعی کی دو هولدی تو خودی دکی. امیاریش راستی لعبونه بلام استیس چیزور دسر لعبا و ورزشیش تی پیسته با همون کسیک و بته بته امیاریا که ایکی پیسته لایف استایل بگوری. بونو لشوازی خواردنه لشوازی جیان و نوستنو همون شکره